بۆ ئەو گەنجە بەڕێزانەی تا ئێستا بێ ژنن ئەگەر بەتەمان ژن بێنن و بچنە پرۆسەی هاوسەرگیریەوە ئاممان نەکەن ئەم جۆرە کچانە بخوازن قەسەم بەخوا ئەگەر ئافرەتێک دیندار بێت و بە ئەخلاقیش بێت بەڵام ئەم جۆرە سیفەتەی تیا بێت و تۆ بیکەی بە هاوسەری خۆت باللە و تاللە پێش ئەوەی پیر بی هەر بە گەنجێتی پیرت ئەکات ئەمە تەجرەبەی پێشینی خۆمانن بەڕێزانم. ئەوان بینیویانە چۆن پیاو بووەتە فلیم بە دەست ئەم جۆرە ژنانەوە بۆیە وەسێتیان بۆ ئێمە کردووە ئامان نەکەن ئەم ژنانە ئەم کچانە بکەن بە هاوسەری خۆتان یەکەم هەر ژنێ سیفەتی منەتی تیا بوو المنانە ئەوانەی کەوا مێردەکانی خۆیان منەت باران ئەکەن میوانێکت بۆی بردۆتەوە چێشتێکی نۆرمەڵی بۆ لێناوە ئاسایی 10 دانە ڕۆژە نایبڕێتەوە ئەڵێ من میوانم بۆ تۆ بەڕێ کرد پشتم شکا ئەوەنە ئیشم کرد دایک و باوکت مانگێکە لە ماڵمان دایان کوتیوە و ناڕۆن پشتم شکا ژیانم نەما بە دەستیانەوە هەموو ڕۆژێ ئەیدا بە چاوتا. مناڵە بۆ پەروەرداکە ئەیگۆڕێ بەیانی هەستاوە بچێ بۆ مەکتەب هەموو ڕۆژێ ئەڵێ من بە دەستی مناڵەکانی تۆ بوومەتە فلیم ئەمە ئافرەتێکە لا خیر فیها وریابە جا لە دایکیەوە سەیری کە. دووەم الانانە ئەو ئافرەتەی بە بەردەوامی خەریکی ئەنین و ئێش و ئازارە ئەیبەی بۆ دکتۆر سبحان اللە هەر فەحسێکی بۆکە هەر پشکنینێکی بۆکە سەیرەکە ئەم ئافرەتە لە گوێزی هەورامان ساخترە هیچ کێشەیەکی نییە بەڵام حەزی بەس لەبەر حەزی لەوەیە منەت کا بەسەر پیاوەکەیە ئەنین کا بەسەر پیاوەکەیە نکە نکا بەسەر پیاوەکەیە سەری بەستووە بە بەردەوامی ئەڵێ پیاوەکە سەرم ژانەکە پیاوەکە قاچم ژانەکە پیاوەکە وەرە بمشێرە جا ئەو برایەکە بوو هەر بۆ خۆشی ئەیوت مامۆستا ئەرێ نازانم ژنی هەموو خەڵک وایە یان بەس ژنی من وایە من کرێکار ماندوو مردوو لە دەرەوە ئێوارە کە ئەڕۆمەوە سێرەکەم دانشتووە لە ناو حۆشەکە ئەڵێ پیاوەکە تۆزێ بۆ نامشێریت بەخوا هیلاکم خەریکە ئەمرم ئیمڕۆ هەویرم کردووە نانم کردووە ئەممان ئەگەر هەر ئافرەتێک ئەم جۆرە سیفەتەی تیا بوو دایمەن هاواری ئەکرد لە لاشەو لە ئازار بەخوا بەدەسیەوە ئەبیتە فلیم نەک بەختەوەر بی لە پەنایە الحداقە وریابە کۆمەڵێ ئافرەتمان هەیە لە دەستی خەڵکا هەچیە ببینن ئەم حەزی لێیەتی ئەچێتە هەر ماڵێکەوە ئێ کاکە ئەو ماڵە دەوڵەمەنە تۆش پیاوێکی هەژار و فەقیر و موچەخۆریت هەر شتێک ئەبینێ حەزی لێکات لەو بازاڕەیا سەیر هەر دوکانێک ئەکا ئەڵێ پیاوەکە بۆم بکڕە تا وات لێکا ئیفلاست پێ هێنێت هەموو ڕۆژێ مۆدیلی ماڵەکەت پێ گۆڕێت قەنەفەت پێ گۆڕێت فەرشت پێ گۆڕێت کورە نازانم سەقفی ماڵەکەو پێ گۆڕێت ئەممان نەکەی وریای ئەم جۆرە ئافرەتانە کە نیکی بیکەی بە خێزانت البراقە ئەو ئافرەتەی کەوا بەردەوامی خەریکی جوانکاری و سبغکاریە ڕۆژێ فێلەر ڕۆژێ بۆتۆکس ڕۆژێ عەدەسە ڕۆژێ نازانم تەجمیلات هەر ئافرەتێ لەم جۆرە بوو نەچی بچیتە پێشەوە قەسەم بەخوا ئەمە عادیە ئادەی بڵێ بڕۆ بڕۆ دەموچاوو بشۆرە بەو سابونە ڕەقیە بزانە چ لە دەموچاویایەتی ئەوە سحر سحروا اعین الناس واسترهبوهم ئێستا کچی ئێستا هەمووی سحری لە چاوی گەنجی ئیمڕۆ کردووە چاوی هی خۆی نییە برۆی هی خۆی نییە لچی هی خۆی نییە گوپی هی خۆی نییە جەسەدی هی خۆی نییە ئامان نەکەی بە دەوری ئەو جۆرە ئافرەتانەیا بیت قەسەم بەخوا یەک جارێ بڕوا دەموچاوی لەو حەمامە بشۆرێ و دوای لە بان سفرەکە لەگەڵیا دانشتی ئەو کاتە پەشیمانی دادت نادات وە جۆرەها ئێستا جیابوونەوە لە بەینی خێزانەکانا ڕۆدا هەر هۆکارەکەی ئەمەیە الحداقە ئەوەنەی لە بەردەم ئاوێنەی ئیهتیمام بە دەموچاو و جوانی خۆی ئەدا ئیهتیمام بە مێردەکەی خۆی نادا تۆی ئیهمال کردووە هەموو ژیانی هەموو مەهام و ئامانجی ئەم ئافرەتە جوانکاریە ئامان نەکەی ئەو جۆرە ئافرەتانە بکەی بە خێزانی خۆت المختلعە ئەو ئافرەتانەی کەوا بەبێ ئەسبابێک بەبێ هیچ هۆکارێک داوای تەڵاق لە پیاوەکانیان ئەکەن ئەمە زۆرە بەڕێزانم یەکەم ڕۆژە مارەت کردووە تەلەفۆنت بۆ کا ئەڵێ ئەگەر ئەوەم بۆ نەکەی ئەبێ تەڵاقم بەیت ئەگەر وا نەبێت ئەگە ماڵی جیام بۆ نەکەی من تەڵاق وەرەگرم هەر لە ئێستاوە داوای تەڵاق ئەکات ئەم جۆرە ئافرەتانە ئامان ئەم نازونوزە ئەم ژیانە ژیان ئەوەنە خۆشە ئەم هەموو تاڵیەشی تێ بێت. الفاخرە باسباب الدنیا، وریابە، کۆمەڵە ئافرەتێک هەیە بە بەردەوامی خەریکی چییە؟ خەریکی فەخر و شانازییە بە ئەسبابی دونیاوە، ماڵی باوکم ئاوان و ماڵی باوکی تۆ وایە، ماڵی باوکم سەیارەیان هەیە، ماڵی باوکم فندقیان هەیە، ماڵی باوکم مەزرەعەیان هەیە، ماڵی باوکی تۆ هیچیان نییە، تۆ چیت هەیە؟ من براکانم هەر هەموویان تاجرن، هەر هەموویان بازرگانن، ئێوە چیتان هەیە؟ خێڵەکەی ئێمە چی خێڵێکە؟ بابە ئێمە خاوەن ئەوەنە چەکدارین، خاوەن ئا ئەوەنە نازانم نازناو و بتوڵەین، ئێوە چیتان هەیە؟ هەر ئافرەتێک خەریکی ئەم شانازی کردنە بووە بە دونیا، شانازی کردن بە بە عەشرەت و بە نەسەب و بە حەسەب و ئەمانەوە، وریا بە نەیکەی بە خێزانی خۆت، قەسەم بە خوا دوایی وەکو کۆیلەیەکت لێ دێ لە بەر دەستیا. العاهرە، وریا بە. هەر ئافرەتێک داوێن پیسی کردبوو، حاشا لە ڕووی ئافرەتە داوێن پاکەکان، یا پەیوەندی ناشەرعی لەگەڵ پیاوێکی ترا هەبووبوو، باشە نەکەی بیکەی بە خێزانی خۆت، چونکە بەخوای پەروەردگار، وما الحب الا للحبیب الاول، ئەو دڵی هەر لەلای ئەو پیاوەی ترە، ئیتر ئەو چەنێ زەردەخەنە بکا بە ڕووی تۆوە، چەنێ خۆشەویستیت باتێ، لە دڵەوە درۆکا لەگەڵ تۆیە، ئەو دڵی هەر لەلای ئەوەیە، فەشەلی هێنا. بەڵام ئەم فەشەلە لە لای ئەم هێشتا حەقیقیە، ئەڵێ هەر ڕۆژێ لە ڕۆژان بێت من ئەگەم بە ئەو پیاوە. ئامان نەکەی. ئێمە من پیاوی وا ئەزانم، گەنجی وا ئەزانم، سوور ئەزانی ئەم کچە پەیوەندی هەیە لەگەڵ کەسێکی ترا. وەڵا مامۆستا ئامۆزامە نایەڵم ئەم ئامۆزایەم بۆ غەیری بۆی بۆ بۆ خۆم نەبێ بۆ کەس بێت. پورزامە ئەم پورزا بابە ئەو حەزی لە کوڕێکی ترە. ئەو ژیانی لەگەڵ ژیانی کەسێکی ترا پێکهێناوە، ئەو دڵی لای کەسێکی ترە، ئەو خەیاڵی لە شوێنێکی ترە، دە وازی لێ بێنە با بڕوا بە ڕێی خۆیا. الحنانە، ئەو ئافرەتانەی بە بەردەوامی چاویان لە ماڵی باوکیانە، دوو ڕۆژە هاتۆتەوە بۆ ماڵ ئەڵێ ئەدەی بمبەرەوە، دوو ڕۆژە هاتۆتەوە بۆ ماڵ ئەڵێ بۆ ماڵی خوشکەکەم، چاوی لە دەستی ماڵی باوکیەتی. خوای پەروەردگار ماڵی کردووە بۆ سوکنا بۆ ئەوەی تۆیە تیایە بحەسێیتەوە بەڵام ئەم ئافرەتە نایەڵێت هەموو ڕۆژێ ئەبێ هەفتەی سێ جار بیبەیتەوە بۆ ماڵی دایکی دایکمە خۆ بەجێی نایەڵم خۆ فڕێی نایەم ئێ خۆ نەمان و تۆ فڕێی بە مێردەکەی تۆ هەموو شتێکە تەواو تۆ شووت کردووە هەموو شتێ بە عادەت عادەتەکەی تۆ تەواو بێتام بوو ئەگەر ئافرەتێک ئەمە سیفەتی بوو ئامان لە خوشکەکەیەوە بزانە لە کەسوکارەکەیەوە بزانە هەموو ڕۆژێ داوای ماڵی باوکێ کرد یا کێشەیەکی زۆر بەسیتت هەیە لەگەڵ یەکسەر تەلەفۆن ئەکا بۆ براکەی تەلەفۆن ئەکا بۆ دایکی تەلەفۆن ئەکا بۆ باوکی وەرن وای پێ وتم زلەیەکی لێیام قسەی پێ وتم بەخوا وتی براکەت بەس پیاو نییە باوکت کەی پیاوە ئەم جۆرە ئافرەتانە لا خیر فیها ئامان وریابن ئەگە عیشقتە ئەگە دڵدارتە ئەگە نازانم خۆشت ئەوێ ئەگە نازام لە هەنگوین شنترە لە چاوی تۆیە ئامان نەکەی ئەمە بکەی بە هاوسەری خۆت قەسەم بەخوا ئەبی بە فلیم بەدەسێەوە. الناشز ئەو ئافرەتەی دەمەوەرە ئافرەتێک کە دەنگی بەرزەوە کرد بەسەر پیاوەکەی خۆیا ئەمە بۆ ئەوە ناشێ بیکەی بە هاوسەری خۆت. هەر ئافرەتێک هاواری کرد بەسەر مێردەکەی خۆیا دەنگی بەرزەوە کرد بەسەر مێردەکەی خۆیا ئەمە ناشێ بیکەی بە خێزانی خۆت. هەر ئافرەتێ لە ژێر ئیتاعە و فەرمانی پیاوەکەی خۆیا نەبوو ئەمە ناکرێ بیکەی بە هێ خێزانی خۆت. با جوان بێت. با شاجوان بێت. با باڵای بەرز بێ. با نازانم قەد و باڵا بەرز بێت. واز لەمانە بێنە بە عاتیفە بڕیار نەدەی ئەم ئافرەتانە سەڕەتانن بۆ ژیانی هاوسەرگیری نابن. مەعقوڵە ژن بابە ژنی وا هەیە بە قورعان نایەڵێ پیاوەکەی هەر سیاقەت بکات سیارەکەی لێ سەنێ خۆی لێ خوڕێت باشە بە کەیفی خۆی جرت و فرتێتی لە مەجلیسا خۆی خۆی سەری مەجلیسی گرتووە هەموو حەکایەتی خۆی ئەیکات هەموو بڕیارێ خۆی لە ماڵەوە ئەیدا ئێستا هەر هەموویان کوڕ کچ گشتی پشتگیری دایکیەکات باوکیان وەلا ناوە باوکی حسابی بۆ کات بابە کوڕەکەی لە بازاڕ قەرزاری خەڵکە، خەڵک هاتووە بۆ لای باوکی ئەڵێ بڕۆ بۆ لای دایکی. دایکی وای لێ هاتووە ئێستا باوک بۆتە کۆیلە بە دەست ئەم ژنەوە. بۆیە لوقمانی حەکیم بە کوڕەکەی وت، وتی کوڕە شیرینەکەم، اتقی المرأة السوء، وریای ئافرەتی خراپ بە، فانها تشیبک قبل المشیب، قەسەم بەخوا پێش ئەوەی پیر بیت ئەم هەر بە گەنجی پیرت ئەکات. بەخوای موتەعال ئێستا پیاوی وا هەیە ڕەنگ لە ڕوخساریا نەماوە. پێکەنین لە زاری نایە ئەوە گیرۆدەی دەستی ئافرەتێکی خراپە بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەیفەرموو خوایە داوات لێکەم پەنات پێ ئەگرم من زوج تشیبنی قبل المشیب لە هاوسەرێک پێش ئەوەی کەوا پیر بم پیرم بکات تۆ ئەوەنە خەفەت بخۆی بە دیارێوە لەبەر مناڵ ناتوانی لێی جیا بیتەوە لەبەر برا کەس و کارەکەی ناوێری لێی جیا بیتەوە لەبەر عادەت و تا کوردەواری خۆمان ئەڵێی حەیام ئەچێ ناتوانی بۆیە گیرۆدەی دەسی ئەم جۆرە ئافرەتە ئەبیت پێش ئەوەی پیر بی پیرت ئەکەن ئاممان ئەم نەسیحەتانەی پێشینی خۆمان لە گوێ بگرە قەسەم بەخوا تۆ بەختەوەر ئەبیت بەڵام ئەگەر بڵێی وەڵا قەی ناکە مادام جوانە کورە ئەوەی ترش چاکە بێت بەخوا ئەو کاتە بەدبەخت ئەبیت خوای پەروەردگار بەختەوەری بۆ هەموو ماڵەکان بێنێت هاوسەری باش ببەخشێ بۆ ئەو گەنجانەی کەوا ئێست تا ئێستا نەچونەتە پرۆسەی هاوسەرگیریەوە.